دۆست بە جەفا ئەبێ بە دوژمن، چاکە خراپە دەردێنێ لە بن. ئێمە لە چوار شت دروست کراوین، لە خاک و باد و ئاگر و ئاوین. ئەو چوارە لەگەڵ یەکدا هەڵناکەن، چێ دەڵێ ئینسان پەی جۆری چاکەن. شوکری خوا بکە ڕۆژیت زیاد دەبێ، سپڵە هەمیشە ڕەنج بەبا دەبێ. چوار شت بۆ چوار کەس ئەبتە نامەردی، بۆ عالەم کیبر و بۆ ماڵدار ڕژدی. ڕوو هەڵماڵ براوی ژنی بێ ئابروو، نادان کە درۆی لابووە بەخوو. چوار ناویان بۆیە لە چوار کەس ناوە، لەبەرکردەوەی لێیان ڕووی داوە. چروک کە خۆیشی لە ماڵی ناخوا، بەخیل کە هیچی لێ نادا بەخوا. سەخی کە ئەی خوا و ئەیشیداتە خەڵک، بۆ خۆی و ناسیا و بۆیە بێ بەخەڵ. بەخشندە هەمووی ئەبەشێتەوە، ئەوەی پێ ئەبڕێ ئەمێنێتەوە. بەخشین ئیسرافی هەرگیز نییە، بۆ دوژمنیشی هەر سەخیەتیە.